بەیانیتان باش بینەرانی کوردستان 24، لە هەر جێگایەک بن هیوای ڕۆژێکی باشتان بۆ خوازین. لە ڕۆژی خۆشەویستیدا ئێمە لە ستۆدیۆی سلەیمانی چەندین تەوەری تایبەتمان بۆ ئامادە کردوون بە میوانداری چەندین کەسی تایبەت کە لە ڕووە دەروونیەکەیەوە بە جدێتی باسیەکەین تاکو تا چەندە تاکی ئێمە پێویستی بە خۆشەویستیە و ئەو تێڕوانین و ئەو چەمکە جیاوازانەی لە ڕوانگەی خۆشەویستیەوە هەیە چییە؟ دیارە مێژووی کورد چەندین داستانی هەیە وەکو مەمۆزین، شیرین و فەرهاد. هەر لە کۆنیشا ئەمەیان ناوە وەکو سێوی مێخەک ڕێژ بە خۆشەویستان. لەم ڕوانگەیەوە ئێمە میوانداری مامۆستا مورشید ئەحمەدمان کرد و بە وردێتی باسیەکەین. مامۆستا بەخێر بێی. ئەگەر بێینە سەر ئەوەی خۆشەویستی چییە؟ دەستان خۆش بێ. هەڵبەتە ئەو پرسیارە بە خۆی پرسیارێکی وردە. ئێمە ئەبێ بزانین پێوەرەکەمان بۆ خۆشەویستی چییە. یەکێک لەو گرفتانەی کە ئێمە بەردەوام ئەیبینین ئەوەیە کە کەسەکان ئەڵێن ئێمە یەکترمان خۆشەوێ، بەڵام نازانن پێوەری خۆشەویستیەکەیان چییە. چونکە خۆشەویستی پرۆسەیەکی فرە ڕەهەندە، واتە پرۆسەیەک نییە لە یەک خاڵا کۆ بێتەوە. بۆ یەکێک بە دیوێکی ترە، بۆ یەکێکی تر بە دیوێکی ترە. بەشێکی زۆری گرفتەکەش هەر لێوەوە یەت، کاتێک ئێمە بە باشی ئەو ناسینەی خودی خۆمانمان نییە، نازانین ئەسڵەن کەسەکەمان بۆ خۆش ویستووە، بەڵام نائاگایی ئێمە لە شوێنێکا ئەوی خۆش ویستووە. بە نموونە یەکێک لەو شتانەی کە وا کا من کەسێکم خۆش بوێ، ئەوەیە من کۆمەڵێک نەقسم هەیە، ئەم نەقسانەی من لەناو ئەو کەسەیا بوونی هەیە، ئەو پڕی کردۆتەوە. من نائاگایانە ئەو کەسە بێ بە کەسێک کە خۆشمەوێ. واتە هەر پێوەرێک بوونی هەیە لەناو ئەم دوو ئینسانەیا، بۆی کە بزانین چ خۆشەویستییەک دروستە چ خۆشەویستییەک نادروستە، بێ یەکەم جار بگەڕێینەوە بۆ پێوەری مرۆڤەکە. بە چ پێوەرێک ئەم کەسەی هەڵبژارد؟ ئایا پێوەرەکەی دەربازبوون بوو لە ژیان؟ بۆ نموونە هەیە خۆشەویستییەکەن یان ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە بە ئامانجی ئەوەی کە بچنە ژیانێکی تازە و نەجات بوون لە خێزانەکەی خۆیان. ئەمە یەکێکە لەو پێوەرانەی ئەگەر بوونی هەبێ هاوسەرگیریی ناتەندروست دروست ئەبێ لە ناو دوو ئینسانیا، چونکە هاوسەرگیری بە دەربازبوون ئەبینێ. یەکێک لە کێشەکانی شەرقە کە زۆرینەمان هاوسەرگیری بە دەربازبوون ئەبینین لە ماڵی خۆمان بۆ ماڵێکی تر، یان ساڕێژکردنی برین، یان ئەوەی کە من ناتەواویەکانی خۆم لە شوێنێکا تەواو کەم. ئەمانە کۆمەڵێک پێوەرن کە لای ئێمە زۆر زۆر باون و پێوەری نادروستن، بۆیە خۆشەویستیەکانمان کێشەی بۆ دروست ئەبێ و پرۆسەی هاوسەرگیریەکان ئەبنە موشکیلە لە ژیانی هەم ئێمە هەم ئەوانی ترا. زۆر باشە ئێمە مانەویست یانی لەم ڕۆژەیە کە لە ئێستا بینەرێکی زۆر سەیری کوردستان 24 ئەکات کاتێک کاڵین ڕۆژی خۆشەویستی یان ڕۆژی ڤالانتاین لەوە تێبگات یانی تا چەندە ئامادەیە بۆی بتوانێ بچێتە پەیوەندیەکەوە یان چۆن ئێمە دەست بکەین بە پرۆسەیەک کە پێی وترێ خۆشەویستی. ئەوەی کە لێرەیا زۆر زۆر گرنگە ئێمە بزانین ئەسڵەن خودی خۆشەویستی چییە تاکو بتوانین بە جوانی پراکتیزەی کەین. ئێمە بە حوکمی کە لەوە تێنەگەشتوین ئەمە بووە بە شتێک تەنها ئێمە تەقلید دەکەینەوە، واتە تەنها دووبارەیەکەین و هیچ پێوەرێکمان نییە بۆ شتەکان، واتە نازانین ئەسڵەن ئەم ڕۆژە بۆ ئەگێڕین. ڕۆژێک دانراوە ئێمە وازانین لەم ڕۆژەیا ئەو ڕۆژەیە کە ئێمە بێ مەحەبەت و خۆشەویستیمان بۆ یەک هەبێ. وەگەرنا ئەم ڕۆژە ئەبێ گرنگ بێت لە ژیانی هەموو مرۆڤەکانا بۆ هەموو کاتێک. چونکە نەک هەموو خۆشەویستی لە یەک ڕۆژا کۆ بکەینەوە. تەبعەن ئەمە ئەگەر لە ڕوانگە کۆمەڵناسیەکەوە باسی کەین کۆمەڵێک کێشە دروست ئەکات لە ناو ژیانی مرۆڤەکان. یەکێک لە کێشەکان چییە؟ من وازانم من ئەو ڕۆژە کە چیم کرد کە حەقم دا بە خێزانەکەم، بردمە دەرەوە، هەدێم بۆ کڕی، گوڵم بۆ کڕی، ئەوەی تر من حەقەکەی خۆمم جێبەجێ کردووە. ئێمە پرۆسەی خۆشەویستی یان پرۆسەی هاوسەرگیری دارێکە لەو ڕۆژەوەی کە ئەو پەیوەندیە دروسە بێت ئەبێ خزمەتی بکەی هەتاکو ئەو ڕۆژەی ئەو دوو ئینسانە لە ژیان ئابن واتە پرۆسەیەک نییە تەنها بە عەقدێک لە نێوان دوو ئینسانە کاتێک کە هاوسەرگیری ئەکەن یان ئەو commitment ەی کە لە بەینیانا لە مەحکەمە ئەنوسرێت ئیتر پرۆسەکە کۆتاییەت ئەمە یەکێکە لەو هەڵە بیرکردنەوانەی لای ئێمە هەیە و کۆکردنەوەی ئەم شتە لە یەک ڕۆژە جارێکی تر کێشە لە چیا دروست ئەکاتەوە لەوەی کە من وام کرد ئەڵێم من حەقی خێزانمە لە ڕۆژی ڤالانتاینە لە ڕۆژی عیدی زەواجە لە ڕۆژی نازانم باشە چیە. کەواتە توانین بڵێین خۆشەویستی تاکە هەنگاو نییە بۆ ئەوەی پەیوەندی دوو کەس بچێتە سەر ئەو ڕێڕەوەی کە پێویستە؟ حەتمەن تەنها یەکێکە لە ڕەهەندەکان. واتە گەر ئێمە وا بزانین خۆشەویستی تاکە ڕەهەندە ئەوە لە بیرکردنەوەیەکی زۆر زۆر هەڵەین و کێشەی زۆر زۆر گەورەمان بۆ دروست ئەبێت و زۆرێک لە خۆشەویستیەکان لە کۆمەڵگەی ئێمە بەو جۆرە دەست پێکا وازانین تەنها خۆشەویستیەکە مەرجە. ئێمە لە کلینیک زۆر جاران مان تووشە بێ ئەڵێ ئێمە بە قەر دنیا یەکترمان خۆشەوێ. بەڵێ یەکتریان خۆشەوێ بەڵام زۆر تەبیعیە. بە کەڵکی یەک نایەن. چۆن بە کەڵکی یەک نایەن؟ واتە دوو مرۆڤی جیاوازن ئەسڵەن، دوو مرۆڤن، دوو کەسایەتین، دانەیەکیان تەکەبورێکی زۆر زۆری هەیە، دانێکیان بە پێچەوانەوە مرۆڤێکی زۆر زۆر، دانێکیان زۆر زۆر کۆمەڵایەتیە، دانێکیان زۆر زۆر anti social ە. ئەم دوو مرۆڤە لۆچێ زەحمەت بێ پێکەوە بتوانن بژین. وایە یەکتریان خۆشەوێ، بەڵێ، بەڵام خۆشەویستی یەکێکە لە مەرجەکان، نەک ئەو مەرجە بێت کە وا بکات پرۆسەکە دابین بێ. ئێستا ئەگەر بە گەنجان بڵێی بۆ ئەوەی پەیوەندیەکی دروست دەست پێ بکەن بە تایبەتی لەم ڕۆژەیا چیان پێڵێ؟ پەیوەندی دروست چییە؟ پەیوەندی تەندروست ئەوەیە کە ئاشنایەتیەکمان هەبێت ئەم ئاشنایەتیە ئامانجدار بێ. واتە لە لای ئێمە زۆر جار ئێمە ئاشنایەتیەکان تەنها بۆ کات کوشتنە من تەنیام لە ماڵەوە کەس نییە لەگەڵیا تێکەڵی بکەم ئەچم بدوای کەسێکا ئەگەڕێم خۆشەویستی لەگەڵا بکەم یان بڵێم دوایی من هاوسەرگیریت لەگەڵا کەم ئەمە یەکێکە لە پێشگریمانەکان کە ئێمە لای بەرین ئەبێ ئەگەر ئاشنایەتیەکمان دابین کرد شتێک لە مێشکمانا هەبێ بە نمونە یەکێک لەو شتانەی کە ئەبێت لە کاتی ئاشنایەتیە هەبێ ئاشنایەتی ئەبێ لە سێ مانگ زۆر زۆر بڕوا بۆ هەشت مانگ بێ لەوە نابێت تێپەڕێت. کە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە کە ئێمە هۆشیار بین دەربارەی بۆ ئەم دوو مرۆڤە یەکتر بناسن بە ئامانجی شتێک. باشە لەو ماوەی کە تۆ ئاماژەی پێکەی ماوەی سێ مانگ بێت پێویستە باسی چی بکەن؟ ئەوەی کە ئەو ئاشنایەتیە چییە پێویستە دروست بێت؟ بالفعل ئەوەی کە لێرەیە کە گرنگە ئەوەیە ئەم دوو مرۆڤە یەکتری بناسن دەربارەی یەک گفتوگۆ بکەن دەربارەی ژیانی کۆمەڵایەتی خۆیان دەربارەی ئێمە 20 پرسیارمان هەیە چۆن لە کاتی ئاشنایەتیا باسی بکەین بۆ دەربارەی بزانین بەنمونە دەربارەی خێزانەکەیان کە چ شتێک گرنگە کارکردن لە لای ئەو چییە پارە لە لای ئەو چییە مناڵبوون لە داهاتووە چییە پەروەردەکردنی مناڵ چییە ئەم شتانە هیچی گفتوگۆی لێ ناکرێت لەسەر ئێمە لە لای ئێمە بۆ نمونە یەکێک لەو شتانێک ئێمە کێشەمان هەبووە بەردەوام ئەی بینین لە ناو کلینیکەکانی خۆمانە خێزانەکانن یەن ئەڵێن ئێمە زۆر زۆر یەکترمان بەدڵە بەس کێشەکەمان لەوەیە ئێمە نامانێ کچەکە یان نایە مناڵی بێ یان کوڕەکە نایە مناڵی بێ. کاتێک ئەم کێشەیە دروستە بێ سەرکەی بۆ بە کێشەیەکی خێزانی لەبەر چیم کێشە خێزانی دروست بۆ لەوەی لە لەبەرەوەی لە کاتی ئاشنایەتیا وتویان ئەم بابەتە ئەسڵەن پێویست نییە ئێمە گفتوگۆی لەسەر بکەین. مامۆستا مورشید ئەگەر باس لەوە بکەم بۆ نمونە زۆر جار هەیە لە گفتوگۆی دایک و کچەکان بێ یان دایک و کوڕەکان بێ یان خێزانەکان بە گشتی کاتێک کە ئەڵێی بۆ نمونە دایکەکە پرسیارەکە ئەڵێ خانەوادەی کێ ئەم شتە هەستەکە ئێمە نە بەلای کوڕەکەوە گرنگە نە بەلای کچەکەوە بەڵام کاتێ ئەچیتە ناو پرۆسەکە ئەجا تێگەی چەندە گرنگە خانەوادەی کچەکە یان خانەوادەی کوڕەکە ئەمە بەشێکە بێ لەو زنجیرەی کە تۆ ئەچیتە ناوی پێی دەوترێ بۆ نمونە هاوسەرگیری زەواجە هەر شتێکی دیکەیە بە تەنیا دوو کەس بەس نییە. تا چەندە ئەو کەسانەی کە لای یەنە لای ئێوە کێشەیان هەیە هەستەکەی پێشتر ڕەچاوی ئەوەیان نەکردووە؟ زۆرێکمان ئێستا ڕەچاوی ئێستا ئەوە ناکەین بەداخەوە کە زۆر زۆر گرنگە. بۆچی زۆر زۆر گرنگە؟ بۆنە من هاوسەرگیری لەگەڵ کەسێکا ئەکەم کێ بێ بە خاڵی؟ کێ بێ بە پوری؟ کێ بێ بە نەنکی؟ کێ بێ بە باپیری؟ ئەمانە کاریگەری ڕاستەوخۆیان لەسەر ژیانی من هەیە و بۆ نمونە من کات و شتم زۆر زۆر کەمە عادەتی زۆر زۆر مەشغوڵم. جاری وایە شەوان شەوانی پێنجشەمان بە نمونە من یانزەی شەو لە دەرس لێبمەوە کاتێک گەڕێمەوە بۆ ماڵەوە زۆر جار ئەکرێ خێزانم لە ماڵی باوکی بێ ئەگەر ئەو ماڵەی کە ئەو تیایا ئەژیت ماڵێک بێت گرفت بۆ من دروست بکات لەوچێ چەند دوای چەند جارێک ئەوان تێگەشتنیا بۆ ئیشەکەی من نەبێت من چەند جارێک بتوانم پێنجشەمان وانەم هەبێت لە دوایەوە نەتوانم وەکو پێویست وانەکان بڵێمەوە چونکە ئەڵێم ئەبێ بە شەڕ ئەبێ بە موشکیلە لە جیاتی ئەمانە با دابنیشم لە ماڵەوە باشترە بەس چونکە ئەوان یارمەتی دەرن هەمیشە لە جیاتی ئەوەی کە گرفتم بۆ دروست کەن ئەسڵەن ڕێگەکەیان بۆ ئاسان کردووم من بەو پەڕی مورتاحی و پێنجشەمان ئەچم وانەکانی خۆم ئەڵێمەوە کە کاتێکی درەنگ ئەگەمەوە ماڵەوە ئەمە هۆکارەکەی چیە هۆکارەکەی ئەوەیە کە من ڕەچاوی ئەم شتەم کردووە چونکە ئەو خێزانە گرنگی هەیە ئەزانم کێ خاڵێتی ئەزانم کێ پورێتی کێ بێ بە نەنکی کێ بێ ئەوانیش بۆ من بە هەمان شێوە ئەمانە هەمووی کاریگەری هەیە و ئەگەر ئێمە هۆشیار نەبین لەوە ئەچێ لە مەرحەلەی یەکەما زۆر کاریگەریەکەی دەرنەکەوێت چونکە پەیوەندیەکە بە جۆرێک گەرمە وا هەستەکەین ئێمە زۆر زۆر پێویستمان بەو شتانە نییە ئەسڵەن گرنگ نین بەڵام لە دواترا بنە گرفتی زۆر زۆر گەورە لە ژیانمانە. زۆر باشە ئەگەر باسی ئەوەش کەین هەر لە ڕوانگەی قسەکانی بەڕێزتەوە کەواتە خۆشەویستی تاکە مەرج نییە بەڵکو ڕێز یەکتر قبوڵکردن ئەمانە هەمووی بێتە پاکێجێ بۆ ئەوەی کە پەیوەندیەکی دروست دروست بکەین. بالفعل یەکێک لە مەرجەکان کە ئەبێ لە ناو پرۆسەکەیا هەبێ ئینتیمایە ئینتیما چییە؟ ئەوەی من هەستەکەم سەر بەم کەسەم ئەو کەسە هەستەکا سەر بە منە نەک ئەوەی ئێمە یەک کەسین دوو شتی زۆر زۆر جیاوازە من دایم بە سوعبەتیشەوە باسی ئەکەم ئەڵێم ئەو گۆرانی ئەڵێ ئێمە گیانێکین لە دوو جەستەدا ئەمە هەر بۆ پێشمەرگە وتراوە بۆ خۆشەویستی نەوتراوە هەر ئەسڵی گۆرانیەکە دوو ئەم شتە هەر ئیمکانی نییە واتە دەروونناسی تازە پێمان ئەڵێ چی ئەڵێ شتێک نییە بە ناوی ئێمە گیانێکین لە دوو جەستەیە سێ کارەکتەرمان هەیە من بە تەنیا خێزانم بە تەنیا ئێمە وەکو خێزان. ئەبێ هەر قەرارێک ئەدرێ لەم ژیانە ئەم سێ کارەکتەرە ڕەچاو بکرێ. باشە. واتە ئەکرێت مورشید حەزی لێی بێت، خێزانم حەزی لێی نەبێ بەڵام بۆ ئێمە باش بێ، کەواتە ئەم قەرارە تەندروستە. ئەمویست ئەمە بکەم بە دوا پرسیار و زۆر لەسەری بوەستم، بە تایبەتی بەشێکی زۆر ڕەنگە لەوانەی کێن سەردانی ئێوە ئەکەن ئەو خێزانانەی کێشەیان هەیە هەمان کێشەیان هەبێ لەسەرەوەی کە ئەڵێن یەک کۆ یەک ناکاتە دوو ناکاتە یەک ئەکاتە دوو یانی هەر دوو کەسین کەواتە تا چەندە ئەمە پەیڕەو کراوە تا چەندە بۆتە کێشە؟ ئەمە یەکێکە لەو کێشانە ناڵم لای ئێمە هەیە. زیاتر هاوسەرەکانن یان بۆ نمونە لە لای پیاوەکەیەوە ئەو پەیڕەوەکرێ یان لە لای ژنەکەوە؟ لە هەردوو لاوە هەیە واتە هەر یەکێکیان ئەیەوێت ئەوی تر بگرێت بە مەرج بە نیەتی ئەوەی کەوا ئەزانێت ئەم کەسە ئەبێت دایم وابەستە بێ بەو. ئەمە یەکێکە لە مامەڵە هەڵەکان کە addiction ی ڕەفتاری پێ ئەڵێن واتە ئالوودەبوونی ڕەفتاری پێ ئەڵێن و ئەو مرۆڤە لە ئاستێکا یاخیە بێت واتە تەحەمولی ئەو کۆنترۆڵ کردنە ناکات لە یەکەمەوە چونکە پەیوەندیەکە گەرمە خۆشەویستیان زۆر زۆر بۆ یەکێ بەلامانەوە ئاساییە ئەو کۆنترۆڵ مەکا من کۆنترۆڵی یەکەم ئەمە یەکێکە لەو کێشانە ئەبێ دایم بیرمان بێ بیر لە هەر سێ کارەکتەرەکە بکەینەوە چونکە ئەمە وای کردووە لە کۆمەڵگەی ئێمەیە بە جۆرێکی لێهاتوە کەوتۆتە ئەو فۆر ئاستی ئەو فۆرمەی کە ئێمە تەنانەت ئەبێ ئاگاداری تەلەفونەکانی یەک بین بۆ کوێ نازانم هەموو وردەکاریەکان ئەمە وا ئەکات سنووری ئازادیەکانمان بوەستێت و سنووری ئازادیەکانمان وەستا من ئەو کاتە من هێرشەکەمە سەر کەسی بەرامبەر. زۆر زۆر سپاس مامۆستا مورشید ئەحمەد وەک کۆمەڵناس و دەروونناس کە ئەمڕۆ لەگەڵمانا بووی. هیوادارم پەیامەکانت بە تایبەتی گەیشتبێت بە گەنجان بەو گەنجانەی دەیانەوێت بچنە پرۆسەی خۆشەویستی یاخود هاوسەرگیری. سەلامەت بن دەستی ئێوەش خۆش بێت. زۆر سپاس.